ئەی وڵاتم جام بە گۆری گازنا تەژمن نەبی تو دەزانی بشەو ڕۆژان ئەزغم خوارێتەمە ڕێز و نەقشێ خامەیە من نابێتەی شێرین و خۆش هەروەکی بلبل دنالم ئەس پەسەندارێتەمە گەر هەموو کەس عاشقێ مالێ دنێ چاوێت ڕەشن ئەس ئەبیندارێکی یا و دەشت و زنارێتەمە قەبقەبا دەنگێ ڕباتم کۆ لەسەر شاخ و چیا تۆتیە کۆهێمەتینم بازێ هەکاریتەمە شێرشیڕا تەیر و تلوور ئەمە دنێ باغ و ڕەزان هەروەکی شالوور دنێ دەحل و گولیزارێتەمە ئەس فڕا باە سبامە خومخومە ئاب و چەما ئەس دیرۆکێ سەردەوێ ملەت و کۆمارێتەمە ئەس دەلالێ دەنگێ قیزامە لە قرش و قورمکە دەنگێ قوتی ناشەوان هۆر هۆڕا جۆتکارێتەمە هەمهەما شێر و پلنگم دەنگێ کۆڤی و شەپال قێڕی ناقاز و قلنگێ دەشت و ڕووبارێتەمە پەردێ تەمبورا شوانم هەر یەک هاواکی دیدی ڕەوشە بللوورا مەمێش کۆکا سپیندارێتەمە خەمل و خێزە کەچ و قیزامە لە گۆڤەند و سەما شاپک و شانم لە بەژنا جام فداکارێتەمە دەنگێ لیراندن و ئەو کۆفیا سەرێ بووکامە ئەز دەنگێ سازێ جەژنێ نەورۆزم دا ئافدارێتەمە هەر وەکی ڕەوشا گوڵامە کەسک و سۆر و گەور و زەر ڕەنگێ ئالا کۆ لە بانێ شاه و خونکارێتەمە دینگەها گەلیە عەلی بەک خاکی ناو پەردامە ئەز مێرگ و دەحل و باغێ شەقلاوە و بەروارێتەمە بەرفا سیپان و خەلاتم شیپ و ئاواکانیان معدەنا زیوێ سپی و جۆک و جۆبارێتەمە پەنج و تیرێژم دنیڤا چەرخێ گەردوونێتەدا شەب چەراغێ چۆل و گوند و شەهر و باژارێتەمە خێز و بەندێ زەن ئەوەستامە لە گەلیێ لالەشێ پیرەمەردێ شەهرێ یەزدم ئەس لەبەر ئارێتەمە ڕەنگێ هۆمان ئۆلپەرستێ پووت و لاتێ ئازرم فەلسەفا مەزدوک و مانی نەقش و نیگارێتەمە هینێ قەسرا سەرچەخانێ سوور و بەندا ئامەدەم کە لە هاماردین و دارە هەردوو باژارێتەمە لەنگە روستونێ پرا بافەت لەسەر دوژلەمە ئەس کاولێ برجا بەلەک ڕەوشا ئەوی شارێتەمە تۆ ڕەوان و شاعرم ئیرۆ لە نێو خاکە وڵات خامەکێشم دەم بدەم ئەس خۆش نویسارێتەمە دل بوویە ئیرۆ لە من وار و جێهێ دەرد و غەما هەمدەمێ جار و پەریشان و ستوخارێتەمە هەردەما ڕۆژاتە بێ ئەس پشتێ نادم دژمنان تژ من باوەڕ بکە دژمنێ نەیارێتەمە گەرک و تیرێژم بەڕاستی بیر و باوەریام ئەوە تا بمرنێ گەرنەوا بم ئەس گونەهکارێتەمە